بەڕێگەی نێوان دەربەنی خان زەڕایەنە لێرانە ئەمگوڵاوەیە پەکی کەوتووە. ڕێگەیان قەدەح کردووە. ئەوە سانەوە ئیشە جوانەکانی حکومەتی هەرێمی کوردستان. هەر هەمی بۆ خۆی لێی هەڵاژێت. ئەم گوڵاوەیە پەکی کەوتووە ناچێتە سەر. ئەوانیشە هەر هەمیان پەکیان کەوتووە. حکومەتی هەرێمی کوردستان ئەمەی دانا بە ڕێگە چارە بیست و حەوت ساڵەم جادە وێرانەوە نێترە وێرانی کرد. ئەمە جادەی نێوان دەربەندی خان زەڕایانە بە گوندی ناوتاقە تێپەڕ دەبێت.